سەڵتان لەبێ هەڕەیان بەخێرمەوە بە ڤیدیۆیەکی تر لە ڤیدیۆ ئەمڕۆدا فەنی مۆنتاژێکی تر ئەکەین بەشی سێیە کە ئەمە ماوەیەکی زۆر زۆرە نەمان کردووە و ئەمە بەستی ئەم فەنی مۆنتاژانە هەرتەنیا پێکەنین و خۆشیە بۆ ئەم ماوە زۆری کە ڤیدیۆم دروستەکرد بێگومان فەنی مۆمێتی مەخسە ناو ڤیدیۆکانمەوە لەبەرەوە هەر هەموویانم کۆ کردوتەوە بۆ ناو یەک ڤیدیۆ لەبەر بایسە بڕێنە ناویانەوە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت. مانیش نیه جی تی ای 6 گراند تفت اوتو 6 گراند تفت اوتو 6 گراند تفت اوتو 6 جی تی ای 6 لا لوک ات دیس گراند تفت اوتو 6 سپامد اوریویر هولی کراپ مان ایش نیه هاف نو نید تو فایت تونایت فایربول هەڵ بیا وەکو ویزار دێت چونکە ئەمە بگەڵتە لە ویزار دەچێت دەیخوات لەگەڵ ئەندریەس نازانم چی لانگوێج ئەمێ من بەسم ئالەمەیە بە ئیشەکەی خۆم یانی هەر کەسێک جنێو بیە یانی بڵێ قسێکی ئێفێک بڵێ قسێکی خراپ یەکسێک ئاوە وارنێک یەکەم ئەمە هێلکەکەیان شکاوە بڵێ شکاوە ئەم کەسەش ئالێرەیاڵی مشکە خۆی شارێتەوە بە تیرووکەوانێک باوکە گیان ئەگە کوڕی باوکمی وەرە ئەگە کوڕی باوکمی وەرە دەرەوە لا شانزە دانم پێە هەر پازە دانم سپۆنسەرکە بە سپۆنسەری برنجی کاکە خولە ڕۆنی پورەخەجێ کۆمپانیای ئەسێ چای کاکە ئەحا تیرەکانی کاکە ئەلەند قەناسی باش بۆ کۆتری پاک وا دیارە نازانی چۆنە یاریکە چی هەڵی کنۆبڕەنا ئەو وەڵا کوشتم هەر کوکسکۆپم کرد بە سێتیر ئاه براکەزری و مشتە پێی بوو شمێر ئەوێ ئەلی ئازۆ پیسە ئەو داعشەوەڵا داعشە دەیوە بۆ نامرێت یەک تیری تر ئاشتی زۆری شم پێ نییە بۆتەوە بەڵام هانی ئەم شتانە هەمووی ببە ئەمە هەموو تەنە خۆڵ و شتانە های بەخێرێنە بۆ ڤیدیۆکی تر ئینترۆکە بەدڵ بوو ئەمە زەویە بەحسا بەڵام نازانم بۆچی ڕەشم کردووە چونکە ڕەنگەکان لێی نازانم ئەمەیە ئەو بەڵام کوریە یادەر گیری خواردووە با یارمەتییەکی بین چونکە ئێمە با خێرمان بۆ بنووسرا بۆ ئەم ڕەمەزانە هاوە ئێندر پێڕڵە هەڵی بێ کوریلی باس لێرە ڕابوەسن هەرکە هاتە دەرەوە خەری کوژین ئەرڵ هاتە دەرەوە ئەرڵ هاتە دەرەوە لە کونی کەروێشکەکە هاتە دەرەوە بابی کوژین دێوەرە ئەرڵا کوشمە ئێ زۆر باشە لە لاکەکە نەچاتمان بوو ئەنجام هینی ئایرش درێژ بۆ دووبارە یەک زل لە بەلاکار یەک کۆیەکە کاتە چەند سێ یەڵا دەی ویدەرمان پێە و بڕۆ بۆیان جەماعەت بڕۆ دەی بڕۆ بۆیان خۆزە پرسە کۆنتڕۆڵ یەکەم بۆ کەسێکم کوشت ئەو تا ئەوێدانێکی تر ئەبا بۆی بڕۆی ئەوەرە هەربی ویدەر وەرە خۆشە ڕەشم شێریش دەکەین بە خواشتێکی سەقەتە دیدی ئەو دامێجم لێبەر هەڵمە نەخوارەوە ئەهەڵا کوشتم هەوڕەیان سەری چیم دۆزیوە جی تی ئەی سێکس بڕۆ بۆ شوێنی ئیش ئەوە چی بگەڵتە ئیش ناکە پیپڵ تریت می لایک ئە سلەیڤ ئێ بێگومان تۆ کۆیلەی منی باش ئەونە بەسە بەزەین پیاتە
فروبا غرينلاند. او داني هاو برتقاليا او داني او تشمو غرينلاندا او نا اسامبو انجا چونكا غرينلاندا مطاريني هروكو قطاني بين تانيا شوني بلامي هيتر واديارا احم متر بابلين تاركا قال في يولي ورا دسك بايش ودسناك بايش دو ياك دسبيكا سي دو ياك اكشن سي دو ياك دليام نامر موكو فلي مكان او هيت اخواره و يكسر هالما قريته هو لي اخوان لقل اورنج ستار دليام نامر موكو فلي مكان او هيت اخواره و يكسر هالما قريته هو You serious? What does it say? How to buy the wither? Get good. Bye bye. و امش هموش تک بو فيديو رمان هارين هي ودار مدلتان به و اگر بدلتان لايك من بولم و سبسكرايب چنل كن بو فيديو تر اتلم ولا هاشتاگ كان لشونك دانم لفيديو كه بر من لسترتاك يا نيوانيا يا لنزي كوتاك يا هر بو خوشي لبر بو ديوار و اگر حزكن ام فيديو يشير كن له وركاني ختن و كريلو جرس كان كلمي سبسكرايب كو يا بو حركاتك فيديو امبلوت كدي سري اگر تطبقتو و ان شاء الله منيش روجي كتر دتانو لفيديو كتر خواتان لقل